خۆشحاڵی بۆ ژمارەیەکی زۆر هەندران ئامادە بوون کێک لە هۆکارەکان بوو بەڕاستی دووەمیش وعددان و دڵسۆزی یاریزانەکان کە بەڵێنیاندا هیچی کە بەڕاستی وڵم شکست قوبوڵ نەکەن ئەویش باسکردن بە پرسیارەت سواز بۆ خی گەورە تەمەنەوە دوای دابرانێکی زۆرە من ئەمڕۆ یەکەم یاریمە دیارە دوو ڕۆژهاتوم لەگەڵیان ئەم ڕۆژەکەم ڕۆژمە پشتیوان بەخوای گەورە وەک ئەوان بەڵێنیان داوە بە من وەزایدە منیش بەڵێن دەم بەو هەندەرە خۆشەویستانە بۆ تەواوی وەرزش دۆستان شتێک بکەین ئینشاڵڵا بگڕێنە ئەو شوێنێک کە بۆ خۆمان تومەمان تێدایەتی بەڕاستیەویش پێشەنگە پشتیوان بەخوای گەورەی ئینشاڵڵا شتێک دەکەین کە بینە ڕێزبەندی پێشەوە ئینشاڵڵا پێشەکی پیرۆزە لەیانەی چاقڕناوەکۆ یەکەم یاریان بوو لە یاریگای خۆیان بەهۆی ئەو سزایە کە لەسەریان هەڵگیرا بوو ئێمە بەعام بەگشتی ئەمڕۆ یاریەکەمان زۆر بەپێی ئاستی پێویست نەبووین تیمەکەم بەڕاستی بڵێن ئاستێکی باشی پێشکەش نەکرد ئەتوانم بڵم بە جۆر لە جۆرەکان شایسته دۆڕاندن بەڕاست یاریەکانی پێشووی ئەمە دۆڕاوین وەکو ئەنجام یاریمان دۆڕانەوە وەکو ئاست یاریکردن یاریمان نەدۆڕانوە ئەمڕۆ توان بڵم ئاست یاریزانەکانمان زۆر بەپێی پێویست نەبوون ئەوەی لەسەر شانی یاریزانەکان بوو چمن وەکو ڕاهێنەر چوەکو یاریزانەکان ڕەنگە پلانەکەمان باش بەجێ نەکرێت نەمان پێکا بێ